سڵاوی خوای گەورەتان لێوێ بینەرە بەڕێزەکان لە دیدارێکی تایبەت لەگەڵتان ئەمین لەگەڵ دکتۆر ئوسامە سەلیمی دکتۆرا لە دەروونناسی پەروەردەیی پسپۆڕی منداڵان و هەرزەکاران لە وڵاتی ئێران سنە. بابەتی ئەم جارەمان قسەکردنە لەسەر ئەوەی کاتێک دایک و باوکی منداڵێکی خاوەن پێداویستی تایبەت بۆ یەکەم جار دەزانن کە منداڵەکەیان خاوەن پێداویستی تایبەتە ئەمان چۆن بە توانا بن بەهێز بن تاوەکو ڕووبەڕووی ئەم بارودۆخە ببنەوە نەتوانن کەسێک بن دابڕوخێن و بەهێز بن بۆ ئەوەی لەگەڵ ئەم بارودۆخەدا هەڵبکەن چونکە هەندێک واقیع هەیە کە ناگۆڕدرێ ئەوە ئەوانن دەبێت کە بارودۆخ و ژیانی خۆیان و پلانی ژیانیان بگۆڕن. سڵاوی خوای لێت بێ کاک دکتۆر. سڵاو ڕێزمش لە خزمەتی ئێوە و ستاف و هەموو ئازیزان و بە تایبەت بینەران و بیسەرانی خۆشەویستیش من لە خزمەتی ئێوەم. خوا سەلامەتتان کا. کاک دکتۆر ئێمە ئەگەر تۆ ڕێنمایی ئەوەمان بکەی کاتێک دایک و باوکێک بۆ یەکەمین جار دەبنە خاوەنی منداڵێکی خاوەن پێداویستی تایبەت جا بە هەموو جۆرەکانیەوە چۆن وا یان پاڵپشتی دەروونی ئەو خێزانانە بکەین کە بەهێز بن لە کۆمەڵگا دانەبڕێن بە عەکسەوە بە توانا بن بۆ ئەوەی لەگەڵ بارودۆخی منداڵەکان هەڵبگرن پلانی ژیانی ڕۆژانەیان بگۆڕن بۆ ئەوەی بتوانن بەهێز بن هاوکاری منداڵەکەیان بن. پرسیارێکی جوان بوو مامۆستا گیان زۆر جار کەسەکان هەرکێ دێ باسەکا لە ئەوە کە دایک و باوکی خاوەن پێداویستی تایبەت ئەبێ ئەم ئیشە بکا ئەو ئیشە بکا هیچ کەسێک نابینی بێ هاوسۆزی بکا لەگەڵیانا کەسێک نابینی بیبینێ کە تێبگێ لێیان کە ئەم دایک و باوکە چی ئەکێشن چە ئەزعاجێک ئەبن چە ئازارێک ئەبینن هەموو کاتێک تۆ تەواوی ئەرکەکان ئەخەیتە سەر شانی ئەوان چاوەڕوانیت لە ئەوان هەس و دایم ئەوانیش بە تەخسیر بارزانی کە ئەمتە نەکرد ئەوتە نەکرد منداڵەکە داوای لێیان هیچ کەسێک نییە وەکو ئێوە ئەم پرسیارتان نەکرد هاوسۆزی بکات لەگەڵیان بەڵێ منداڵی خاوەن پێداویستی تایبەت جیاوازی هەیە لەگەڵ منداڵی ئاساییە جیاوازیەکانی لەسەر مافی نییە مافی هەردوو یەکێکە بەڵام جیاوازیەکانی لەگەڵ لەسەر ئەو شتە هەیە کە ئەبێ ئاگات بەو جۆرە کە لە منداڵی ئاسایی هەیە هەر بە ئەو شێوازە بەو ئەنازە ئاگات لە منداڵی خاوەن پێداویستی تایبەت بێ بەڵام بە لەونێکی جیاواز هەر منداڵێکی خاوەن پێداویستی تایبەت لەونێکی جیاواز ئەبێ ئاگای لێ بێ. خۆشم هات لە ئەم پرسیارە زۆر پێم خۆش بوو کە ئاوا پرسیارێکتان کرد ئەبێ تێبگەین لێیان هاوسۆزی بکەین لەگەڵیانا کاتێک کە دایک و باوکێک تێئەگەن منداڵیان خاوەن پێداویستی تایبەتە. من باس لە دەستنیشان ناکەم بەداخەوە لە کۆمەڵمان لە کۆمەڵگامان دەستنیشان کردنی مناڵ منداڵی خاوەن پێداویستی تایبەت بوو بە شتێک لە نێو بازاڕا هەیە هەر کێ لە سەرەتا هەڵەسێ پێی خۆشە ئەڵێ ئەم منداڵە کێشەی ئەوەیە ئەو منداڵە کێشەی ئێوەیە یا ئەڵێ چی ئەڵێ منداڵە ئۆتیزمە ئەو منداڵە داونە ئەو منداڵە دواکەوتووە یا هەر شتێکی تر. یا منداڵێ ئاستەنگی فێربوونی هەیە یا ADHD هەیە، کەمبوونی تەرکیز و فرەجووڵەیی. بەڵام ئەوە دەستنیشانکردنەکانمان هەموو هەڵەیە. بیر لەوە نەکەنەوە کە ئەڵێن ئەو منداڵە ADHD هەیە تەواوە، بە تەواوی ADHD هەیە. ئەبێ زۆر ئێمە دڵنیا بین لە دەستنیشانکردن. دەستنیشانکردن ئیشی یەک کەس نییە. ئیشی گروپێکە بە ڕوانگەیەکی ئەرێنی چاو ئەم شتە زۆر شتێکی گرنگە ئیشی دەستنیشانکردن ئیشێکی گروپێکە بە ڕوانگەیەکی ئەرێنی ناتوانین نەرێنی چاو لە ئەم شتە بکەین بەداخەوە ئازیزانێک هەن بڕێک نەرێنی چاوی لێکەن ئەمە شتێکی باش نییە و ئەوێتە هۆی دڵەڕاوکێ و خەمۆکی و ئەزیەت و ئازاری ئەو بنەماڵە بەڕێزانە. ئێمە کاتێک منداڵێکمان دەستنیشان کرد، لێگەڕێین شتێکی پسپۆڕی و لێزانییە دەستنیشانکردن، باس لەم بابەتە ناکەین. پاش ئەوەی کە دەستنیشان کرا، ئەم شتە چۆن بە بنەماڵەکان بوترێ کە دڵەڕاوکیان کەم بێتەوە؟ چۆن باسی لێکەین کە ئەو بنەماڵانە ئیزعاج نەبن، تێک نەچن، نەشێوێن یەکا لە نێوی خۆیانا؟ بەداخەوە ئێمە لەسەر ئام شتیشە ئێمە کێشەمان هەیە. زۆر جار وتنی ئەم شتە بە بنەماڵەکان تێکیانەدا من بووە لە پارێزگای خۆمانا لە سنە یا هەر لێرەشە باسمان لێ کردووە زۆر جار بە دایک و باوکێک ئەڵێی کە منداڵت ئۆتیزمە تێکەچێ. بووە بە دایکێ یا باوکێ وتومانە منداڵت ئاوایە یا دەستنیشانکردن نزیکە بە ئەم شتە سێ چوار ڕۆژ خەوی پیا نەکەوتووە. شتێکی ناخۆشە. زۆر جار دایک و باوکان ئەڵێن نا منداڵی من کێشەی نییە چون دایم لەگەڵیە و. ئیعتیادیە هەموو کاتێک لەگەڵ ئەو منداڵا هەیە، هەست دەکا کە ئەو منداڵە هیچ کێشەیەکی نییە، هیچ بابەتێکی نییە، مەینەتێکی نییە، شڵەژانێکی نییە، بەڵام پاش ئەوەی کە دەستنیشان کرا، دەستنیشانێکی خاوێن و پوخت کە کرا، ئەتوانین بڵێن کە کاتێک بە ئەو دایک و باوکە وترێ بڕوا ناکەن. ئەو بڕوا نەکردنە ئەوەندە بەرامبەری ئەم بڕواکردنە ئەوێ ڕاوەستن، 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 کاتێک کە بڕوایان کرد، چاوەڕوانیان ئەوەندە لە خۆیان ئەڕواتە سەرەوە لە منداڵیان کاتێک ئەو منداڵە وتیان خاوەن پێداویستی تایبەتە تێکەچێ. بەڵام بڕێک ئاساییتر چاو لە ئەم شتە بکەین. خاوەن پێداویستی تایبەت منداڵێکە وەکو منداڵی ئاسایی. چاومان پێی شتێکی جیاوازە. بەڵام مافی هەر ئەوەیە، سرنجدانی پێی هەر ئەوەیە. یەکێک لە کێشەکان کە بەداخەوە دایک و باوکی خاوەنی منداڵی خاوەن پێداویستی تایبەت هەیانە ئەوەیە کە کاتێک کە ئەم شتە ئەبیسن دڵەڕاوکێکی زۆر ئەگرن و بە قەوڵی کوردی ئەڵێ دەست و قاچیان ونەکەن لە خۆیان و کاتێک وایە لێهات پلەنیان نییە هیچ پلەنێک ناتوان بڕژێنن دڵەڕاوکێ ئەگرن دەست ئەبەن بۆ بڕێک شتی خورافە وەکو ئەم منداڵە جن لە نێوی پێستیا هەیە ئەم منداڵە چییە ئەم منداڵە ئەوەیە نە کاکە ئەمە شتێکی زانستییە منداڵێکی ئۆتیزم منداڵێکی ADHD منداڵ SLD شتێکی زانستییە کێشەیەکیان لە مێشک یا دەماریان هەیە ئەبێ وردە وردە بە فێربوون بە چارەسەری بتوانی بەشێکی زۆری یا بەشێکی کۆنتڕۆڵ بکەی. ئێمە هیچ کاتێک ئەم شتمانە هەیە هیچ کاتێک چارەسەری تەواومان بۆ کێشە و شڵەژانی منداڵ و هەرزەکار و گەورەساڵیش نییە. بەڵام توانین بە ئەم هەوڵە هەوڵێک بدەین کە بەش کۆنترۆڵ بکرێ لە بەشی ماڵ و لە بەشی خۆیان و بتوانین کۆنترۆڵی کەین. بەڵام پرسیارێ لێرا پێش دێ. باشە من ئیستا زانیم کە منداڵم منداڵم خاوەن پێداویستی تایبەتە. پاش ئەوەی زانیم کە خۆیشمان دڵەڕاوکێمان گرت و تێک چووین و خۆمان کۆنترۆڵ کرد پاش ئەوە چی بکەین؟ بەداخەوە زۆر جار ئەڕۆین بۆ لای کەسانێک ئەڕۆین بۆ لای ئەزیزانێک گەورە کەسانێک کە لە نێو کۆمەڵگامانا هەن و چاوەڕێن کە ئەوان یارمەتیمان بدەن. هەرکێ لە هەر جێگایەکەوە تێ پلانێک ئەڕژێنێ من ئاوا یارمەتی ئەدەم ئەو ئەوە یارمەتی ئەدا. دایک و باوکان تێکچوونیان لێرە ئەوەیە نازانم بێم بۆ لای کێ و کاتێک ئەیۆم بۆ لای یەک سەنتەر ئەو سەنتەرە بەرنامەجێکی بۆ ڕژێنێ پاش ماوەی دەری تێرن پاش ماوەی تر ئەیۆم بۆ لای کەسێکی تر ئەوەندە ئەیگۆڕن جێگەکەی ئەو منداڵە نازانێت چی بکات. ئەو بۆ واتای دێ کاک دکتۆر کە بۆ نمونە ئەمەیان بۆ بە هەدەردانی تەمەنی زێڕینی ئەو منداڵەیە کە بۆ نمونە زۆر زوو زانیت خاوەن پێداویستی تایبەتە قبوڵی بکەی و دەست بکەی بەوەی کە چ جۆرە ڕاهێنانێک چ جۆرە هاوکارێکی دەوێ و کات نەکوژی. بۆ وێنە بۆ منداڵی ئۆتیزم کە باشتر وایە ژێری دوو ساڵ کە دیاری بکەین دەستنیشان بکرێ زۆر جاریش هەیە کە نیشانەکانی ژێر دوو ساڵ پیشان نادا ئەبێ لێی گەڕێن تا ژوورتر بەڵام golden time ی زۆربەی منداڵانی خاوەن پێداویستی تایبەت ژێری حەوت ساڵە ئەبێ ئاگامان لەم شتە بێ ئەوەندە نەیگۆڕین پێم خۆش بوو سەنتەرێکی گەورە بوایەت ڕێنمونی دایک و باوکی بکردایە دایک و باوکی ئازیز بێ ئەم منداڵتە پێش ئەم تەمەنە بێ بۆ ئەم جێگە یا ئەم جێگەگەلە کە بتانی ئەم منداڵە وردە وردە باش کەی ئەمە یەک چت یعنی ئەم تێکچوونمانە هەیە کە نازانین بۆ کوێ بیوەین دووهەمی بەشێکەوە بەداخەوە هەیە وسێ دایک و باوک ناتوانن تاقەتیان نیە لەسەر یەک جێگە ڕاوەستن چاوەڕوانیەکەن وەکو دەرماندانێک کە psychiatric ێک ئەیکا یان پزیشکێک ئەیکا ئەیان هەوێ ڕۆیشتم بۆ لای یەک کەس دوو مانگ لێ بن باش بێت نابێت خاوەن پێداویستی تایبەت نابێت بەم شتانە ئەبێ مەمارەسەتت بێ ئەبێ تەمرین بکرێ واجبە بکرێ ئەوەندە لەسەری ڕاوەستی درێژی دەوێت بژیت ئەبێ ئەوەندە لەسەری ڕاوەستی کە بتانی وردە وردە کاریگەریەکانی ببینی دووهەمی تاقەتەکە بۆ کە نیسیان سێهەمی بەشی تیاچوون و پارە و کاتە کە بەداخەوە ئەمە کێشەی زۆربەی کۆمەڵ هەس کە ئەمە بێ زۆر جار لە وڵاتەکانی تر بنەماڵەیە کە خاوەن پێداویستی تایبەتیان بێ پارەی بۆ تەرخانەکەن دیاریەکەن کە پارەیەکیان بێ بتوانێت یارمەتیان بدرێ یا ڕێکخراوێک یارمەتیان بدا یا جێگایەک بەڵام نییە لە وڵاتی خۆمانە بەداخەوە بە شتێکی فۆڕمی و ڕەسمی ئەبێ بێت. پارەی زۆریان ئەوێ ئەم کەسانە، ئێوە ئەم شتە لە مێشکی خۆتانا سرنجی پێ بدەن، هەر ڕۆژ منداڵێک ئەوێ بۆ جێگایەک ڕاهێنەری ئەوێ. دەروونناسی ئەوێ، psychiatric ی ئەوێ، ئەمە هەمووی پارەی ئەوێ. بەداخەوە نییانە کەسێک کە وەکو هاودڵی و هاوسۆزی بکات لەگەڵیانە لە بابەتی کۆمەڵایەتییەوە نییە. چوارەمین کێشەیە کە ئەم دایک و باوکە ئازیزانە هەیانە ئەوەیە کە ڕوانگەی خێزانیان، بنەماڵەیان، ماڵی خاڵی، ماڵی مامی، ماڵی کچی پووڕی، گەورە عایلەکان ئەوەندە چۆن بڵێم پاڵپشتیان لێ ناکەن. یا بە چاوێکی خراپ، بە چاوێکی دڵسۆزی ئەی خوا ناخۆشە، بەزەیان پێ تێتەوە، ناخۆشە، ناحەزە، بۆچی؟ بەم چاوە نییە. ئەم کێشە لە هەموومانا هەیە. ئێمە منداڵمان نییە، با بزانم مامۆستا گیان، منداڵمان نییە کە کێشەی نەبێ. ئەو منداڵیشی کێشەکەی نەکەوتە دەرەوە، جارێک خۆی پیشان نەداوە، یا ڕێگەی نەوە، یا بڕوای دایک و باوکن. هەموو منداڵەکان لە جێگەیەکا کێشەیەک یا گرفتێکیان هەیە، یان شڵەژانێک. یەکێک لە ئەم سیانەیانە هەیە، بەڵام دایک و باوکان بەم چاوە بەداخەوە چاوێکی باشی لێ ناکەن. ئەبێ گرفتەکە چارەسەر کەین. خاڵێکی تر بۆ ئەم شیشە پێم وایە کە خاڵێک بێ زۆر گرنگە، ئەوەیە کە دایک و باوکان ناتوانن مێشکیان بگۆڕن. ناتوانن مێشکیان بگۆڕن بۆ. واتە تێڕوانینە negative انەی کە بۆ خۆیان دروستیان کردووە، بە تایبەتی دایک ئەو هەستەی هەیە بەردەوام هەستی زەمکردنی خودی خۆی، یانی لەوانەیە وا بیر بکاتەوە کە بڵێ پەروەردەی هەڵەی منە کە وای لێ هاتووە، یاخو من یانی ها بە جۆرێک تاوانێک تێی بگە کە منداڵێکی ئەوای هەیە. چۆن ئەم تێڕوانینە negative ەی بۆ نموونە بگۆڕین، وای لێ بکەین کە دایکەکە تەواوی بیرکردنەوە خراپەکانی بگۆڕ بۆ بیرکردنەوەیەکی باش؟ ئەو تێڕوانیە negative انە یا هەڵانە هەیانە ئەم ئەزیزانە ئەڵێن ناگۆڕێ، چی لێکەین کە بتوانین هیچ کە یارمەتیمان نادا، بۆچی ناگۆڕێ، بۆچی من ئەونە بەختم وایە، بۆچی من چانسم وایە، چارەنووسم وایە کە ئاوای لێ هاتووە. ئەم بڕ بیر و باوەڕیانە هەیە و بڕێک شتیش ناتوان بگۆڕن. ئێمە لە منداڵی خاوەن پێداویستی تایبەت ئەڵێین ماڵ ئەبێ بگۆڕی. بۆ وێنە لە ئۆتیزما لە ماڵانێک کە لەسەر بەشێکن بە ناوی natural ABA بەشێکی بە ناوی natural کە ئەبێ لە ماڵا ماڵەکە جۆرێک جێبەجێکەی و جوانی بکەی و ڕێک بکەی. یانی تەواوی شکڵ و شێوەی ئەو خانوو ئەو شوێنەی تێدا دەژین؟ ئەو ژوورە کە وا هەیە. ئەو ژوورە. بتوانی بیگۆڕی. تۆ ناتوانی ژوورێ بگۆڕی، تۆ ناتوانی هەڵسوکەوتی خۆت بگۆڕی، تۆ ناتوانی ژیانی خۆت بڕێک بگۆڕی بەهۆی ئەو منداڵێ و بتوانی لایکەم هەڵسوکەوت لەگەڵ خێزانتا، لەگەڵ هاوسەرتا، لەگەڵ ئەوانیشا بێ بیگۆڕی. یانی گۆڕانکاریەکمان ئەبێ لە لایەن تەواوی بەشەکانی ماڵەوە بێت. کە بتوانین یارمەتی منداڵێکی خاوەن پێداویستی تایبەت بدەین. ئەگەر بتوانین ئەم ئیشانە بکەین و پاڵپشتییەکی تایبەت بکرێ لەلایەن عایلەیەکی گەورەی ئەو ماڵە، لەلایەن سەرپەرشتەکانەوە، لەلایەن بەرپرسەکانەوە و بە تایبەت و بە تایبەت ئێمە ئەم کێشەمانە هەیە مامۆستا کە بەداخەوە ئێمە گرنگی بە دەروونناس ئەوەندە نادەین لە ئەم وڵاتە. من کە لە وڵاتی ئێران هاتووم گرنگی بە دەروونناس زۆر باشترە. یعنی دەروونناس وا ئەکات وەکو هەر ماڵێک ئەڵێن پزیشکێکی بێت، ئەڵێ هەر ماڵێک ئەبێت دەروونناسێکی بێت. بنەماڵەکانیان قبوڵیان کردووە. زۆربەی ماڵەکان پێیان خۆشە دەروونناسێکیان بێت لە هەموو بەشەکانی ژیانیان ئاگایان لێ بێ، ڕاوێژکاریان پێ بکا یا چارەسەری بکا. بەڵام لێرە بڕێک ئەم شتە هێشتا جێگەی نەگرتووە. من پێم وایە ئەگەر بکریایە ڕێکخراوێک وەکوو شتێک یارمەتیی خەڵک بدریایە کە دەروونناسەکان بڕێک بە قوت بێن، دەروونناسەکان ئەتوانن بنەماڵەکان ئامادەکاری بکەن بۆ گۆڕانی ئەم شتە، بۆ جێبەجێکردنی یارمەتییەکان بە منداڵی خاوەن پێداویستی تایبەت و ئەم دەروونناسە ئەتوانێ وەکوو تەوازونێک دروستی کا نێوان مەترسی و دڵەڕاوکێکانی دایک و باوک و هەروەها کۆمەڵگایش. یەک پرسیاریشتان وت بۆ ئەوە کە چۆن ئەو وتە بیرەوەری نەرێنیانە لاوەین لە دایک و باوک، ئەبێ گوێ ڕاگریان بین، ئەبێ پاڵپشتیان بکەین، ئەبێ دایم لەگەڵیان بین، وەکو ئەڵێم کە چارە دەروونناسە یا کەسێک لەگەڵیان بێ دایم بتوانێت ئەو سەلماندنی بیرەوەری ئەرینیانە پێ بکات کە دروستە بێ ها لێرە چەندە گۆڕاوە، ها چەندە باشتر بووە، ئەمە هەمی تۆیە، ئەمە تێکۆشەری و هەوڵی تۆیە. بە ڕای من بتوانین ئاوا گرنگیەک بدەین بە ئەم بەشانە کە خزمەتیەوە ئەرزم کرد، بە نظرم بە ڕای من بتوانین گۆڕانکاریەکی تایبەتمان بێ لە تێبینیەکانی دایک و باوک هایە کە خاوەنی منداڵی خاوەن پێداویستی تایبەت هەن. زۆر باش. جگە لە دایک و باوک کاک دکتۆر خوشک و برای منداڵێکی خاوەن پێداویستی تایبەت ئەوەی کە گەورەترن لەو منداڵە. زۆربەی جار بۆ نمونە لەوانەیە هەستی شەرمەزار کردن یاخود ها ئەمانیش وا ئەوەی بکەن کە ئەمە خوشکە یان برایان کۆمەڵێک ڕەفتار دەنوێنێ کە لەناو کۆمەڵگادا قبوڵ نیە قبوڵە ئەم ئەمە یان بڵێ بیرکردنەوەی ئەمانە کە ئەم ڕەفتارە قبوڵ ناکەن چۆن بۆ نمونە وا بکەین کە خوشک و برایەکی تەندروست دەروون دروست ئامادە بکەین کە کاتێک منداڵێکی وا لەناو عایلەیەک پەیدا بوو ئێمە بە هەر شێوازێک کە بەو شێوازەی هەیە قبوڵی بکەین. خوشک و برایش هەروەها وەکوو دایک و باوک کاریگەری تایبەتیان کاریگەریشیان لە بڕێک جا لە بڕێک جێگا زۆر زۆرتریشە لە دایک و باوک. ڕاستە چونکە تەمەنیان لە منداڵەکە نزیکە. نزیکترە و پەیوەندییەکانیان لەگەڵ ئەو منداڵە پەیوەندییەکی جیاوازە لە چاوەی پەیوەندی دایک و باوکا. ئەگەر بتوانین هەر ئەو تێگەیشتنە کە بە دایک و باوک ئەیدەین، هەر ئەو پاڵپشتیە کە بە ئەوانێکن بە منداڵەکانی تر بە خوشک و برا بیکەین زۆر یارمەتیان ئەدا. بڕێک لەمانە کەموکورتی زۆرمان هەیە، کەموکورتی زۆرمان هەیە. ئەبێ پاڵپشتیان کەین بە تایبەت ئاگایان کەین و دایک خوشک و براکان لەسەر ئەمە کە چۆن لەگەڵ ئەو منداڵە خاوەن پێداویستی تایبەتە هەڵسوکەوت بکەێ دڵمان ئەوەنە نەسوزێ بۆی وەکو کەسێک بڵێ چاوەیەکی بەزەیی و چاوێکی خوار چاوی لێ نەکەین بەڵکو وەکو منداڵی ئاسایی چاوی لێکە بەڵام شێوازەکە بێ بگۆڕین شێواز و لەونێکی ترە بێ بێت. زۆر باشە هیچ شتێک ماوە کاک دکتۆر لەو بارەیە گەر وەکو ئەتوانین ئاماژە بکەین بە ئەم بەشیشەیە من بە ڕەئی من ئەگەر بتوانین ئەگەر بتوانین دەستنیشانکردنێکی تایبەتمان بێت و دروست بێ هەموو کاتێک دەستنیشانکردنیش بە تەواوی نییە مامۆستایانی دەستنیشانکردن بۆ مانا نییە کە تۆ بڵێ ئەو منداڵمە دەستنیشان کرد تەواو 100% هەرەوەیە دەستنیشانکردن هەمووی احتمالە بتوانین دەستنیشانکردنێکی تایبەتمان بێ بارودۆخێکی جوانمان بێ بۆ پاڵپشتیکردن لە ئەو بنەماڵەیە و تێگەیاندنی ئەو بنەماڵەیە و وەکو دەروونناسێک لە هەر عایلەیەکا بتوانین لە پاڵدەست لە پاڵی ئەو دایک و باوکا بین بە ڕەئی من بتوانین ئیشێک و کارهایەکی گەورە بکەین لەسەر ئەو بنەماڵە. ئەو قورسایی سەر شانی دایک و باوک سووک دەبێ گەر بۆ هەم سووکە بێ هەم کاریگەریشی لەسەر خاوەن پێداویستی تایبەت زۆر زۆرە. بێگومان دەستەکانت خۆش بێ سوپاس بۆ پێدانی دەرفەتە دنیای خۆشحاڵ بن کاک دکتۆر. سپاس بۆ ئێوەیش ماڵئاوا.